منبرەکان دەست شوێنکەوتەکانی پێغەمەری خواوە نین عەلەیهی سەلات و سەلام بەدەست ئەوانەون کە جێگۆڕکێ بە قورئانەکەن و یاری و تەلاعوبی پێکەن بۆچی بۆ مەسلحەتی ئاغاکانیان بۆیە تەنانەت مەلا نابێ لەسەر منبەریش ئەو ئایەتە بخوێنێتەوە کە خوا دای بەزاندووە لەسەر یەهودیەت لەسەر نەسرانیەت بۆی نیەوەش بڵێ باشە بەسەڕاحە دەیوت ئەو هەموو ئایەتە هەیە تۆ بۆچی بۆ ئایەتە یوتم ولا لە داخی ئەوەی کردینی بە چوار پارچەوە لە پەیماننامەی لۆزان لە داخیەوە یەهودیەتی ئینگلیز هاو کردینی بە چوار پارچەوە لە داخیەوە چی بکەیت بۆی هەکەم پێیان هێشتا ئاواش نابێ تۆ هەرەبێ باشی بزانی ئەگەر ئەوەی خوا دای بەزاندووە باسی کەی تۆ توندوتیژیت بڵاو کردوتەوە بە حەیاتمان کەسمان هان نەناوە بڕوە کافرێ بکوژێ یەهودیە بکوژێ نەسرانیە بکوژێ بە تەمەنمان وامان نەکرد واژ ناکەین ئەوەیشی ئەمە نیە هاتووە ئەیۆم قسەی تۆ هەندانی ئەوان نابێ ئیتر تۆ حەق بڵێ بێ دەمی خۆت داخەی سەری خۆت شۆڕکەی چیرۆک بگێڕیتەوە بەنوبالۆرە بێنی بۆ خەڵکەی بخوێنیتەوە چونکە لای ئەوان جومعە زانن چیە فێربوونی دینەکەتان نییە فێربوونی عەقیدە نییە ئاسوودەیی ڕۆحە ئێوە لابرا مەشروب بخۆنەوە ئاسوودەیی ڕۆحتان دەسەکرد ئەوە بە منەڵێ خەڵگاتووە ڕۆحی ئاسوودە بێ بحەسێتەوە لە مزگەوتە ئێوە لابرا گەرمایە ناتوانی بحەسێتەوە لە مزگەوتە قەرەباڵغە بەخوا ناڕەحەتە بێ بێت چوار مشکی دانیشی پشتڕێکێتەوە قوت بووەسی گوێ لە ماڵە ساگری حەرفێ نەڵێ دەسێ نەجوڵێن یگنا جومعەکەت بەتاڵە بێتەوە ئاسوودەی ڕۆح لەوەیە نەبەخۆ ئەبێ بین لێرە باسی حەسەن زیرەکتان بۆکەین ئەوە ئاسوودەی ڕۆحە دەستانەکەوێتیە ئەبێ وتار وابێ کوردەواریانە بێ ها